دڵخۆشن. دوای دو ساڵ ژیان لە ژێردەستی داعش شارۆچکەکەیان کۆنترۆڵ کرایەوە. ئێرە شارۆچکەی گیارێ. ڕووداو دوای کۆنترۆڵکردنەوەی وەک یەکەم کەناڵ دەچێتە نێو شارۆچکەکەەوە. دیمەن و ئاسەوارەکانی داعش پیشان دەدات. گارە 20,000 خەڵکی مەدەنی تێدایە. هێزەکانی سوپای عێراق بۆ دۆزینەوەی هاوکاران و چەکدارانی داعش دەبێت یەک بەیەکی گەنجان و گومان لێکراوان بپشکن و لێکۆڵینەوەیان لەگەڵ بکەن. بارودۆخمان زۆر باشە، زۆر دڵخۆشین. باتنی سوپا، داعش زۆر گوشاری لەسەرمان بوو. بەتایبەت لەم سێ ڕۆژەی کۆتایی داعش لە دەرگایان دەدا. ئەم دووکەڵە ڕەشە شێندەی دو ساڵ مانەوەی داعش لە ناوچەکەیان خەڵکی گارە و دەوروبەری بێزار و ماندوو کردووە. جگەلەوەی ئەمە زیانێکی تەندروستی و ژینگەی بۆسەر خەڵکی ناوچەکە و دەوروبەریشی هەیە. ئەو سامانە سروشتیە هەفتەیەکە هەروە بە فیڕۆ دەچێت. ئەم دووکەڵەی کە دەیبینن بە درێژای چەند سەد مەترێک ئەو دیوی ئەو دووکەڵەش گەڕەکە ماڵە هەمووی بەهۆی ئەم نەوتەوە گڕی تێبەر بووە و سوتاوە. کۆڵانەکانی دیکەش هەمووی نەوتی ڕەش بەناویدا دەڕوات. مەترسی ئەوە هەیە گەر بەری لێنەگیرێت بە تەواوی کارەساتی مرۆیی گەورە لێرە بکەوێتەوە. ئێرە نەخۆشخانەی گشتی گارەیە کە چەکدارانی داعش کردوێنە بارەگای ئۆپەراسیۆن و کردەکان لە ناوچەکە. بەشێکی زۆر گرتەی ڤیدۆییان هەر لە پێش ئەم نەخۆشخانەیە تۆمار دەکرد و بڵاویان دەکردەوە. کۆنترۆڵکردنەوەی گارە وەک گەورەترین شارۆچکەی سەر بانەینەوە ڕێگاکەی سوپای عێراق کورت و ئاسان دەکات بۆ مووسڵ. وەک فەرماندەکانی سوپای عێراقیش دەڵێن گرنگترین ناوچەیە بۆیان. گەیارە مروارید عێراقی ڕەشە. 56 بیرەنەوتی تێدایە. سەرچاوەیەکی دارایی باش بۆ داعش. بۆ بنکەی سەربازی گرنگیشی تێدایە. شارۆچکەی گارە لە ماوەی 3 ڕۆژدا کۆنترۆڵ کرایەوە. وەک فەرماندەکان دەڵێن گەر هاوکاری بەشێکی خەڵکەکەی نەبووایە بۆ سوپا هێندە ئاسان نەدەبوو کۆنترۆڵکردنەوەی.